سڵاو. دیاردەی ئەمجارەی دەروون و دیاردە باس لە دووبارە دیاردەیەکی ناشرین و نەشیاوی کوردستانەکەین کە بەداخەوە بۆیە ئەم جێگەیەشمان هەڵبژاردووە لەبەرەوەی کە لە ناوجەرگەی ناشرینی ئەو دیاردەیەوە باز لەم دیاردەیە بکەین. ئەم ئامێرەی بەدەستمەوەیە ئەو ئامێرەیە کە دڵنیا بەو شۆفێرانەی کە بە مەی خواردنەوە شۆفێریەکەن یان بە دەردی کۆنەڵێ بە قەرابەیەک مەشروبەوە شۆفێریەکەن زۆر لەم ئامێرە ئەترسن و ئەشمەوێ بە تەنزێک دەست پێ بکەم. یعنی یاسا لەم وڵاتە ئەمەندە وەکو پێویست ممارەسە ناکرێ. هونەرمەندی ئازیز کاک ئەحمەد جۆڵا کە بەشداری میوان بەرنامەکەیە هەر کە هات بە تەنزێک دەستی پێکرد وتی هەندێک برادەر هەیە لە تەنیشتیەوە لەگەڵ ڕێز و احتراممان عەمامەیەکی مەلایەتی داناوە لەگەڵ ئەگا بە ئەو کۆنترۆڵانەی هاتوچۆکان یەکسەر عەمامەکە کاتە سەری و کارمەندی یا ئەفسەری هاتوچۆکە ئیحراج ئەکات بۆی کە ڕووی نەیە ئەم جیازە بکا بە دەمیا و تێستی کحولەکەی بکات. هیوادارم ئەم بەرنامەیە وەک هەمیشە تەنها نەیوروژێنین، لایەنی پەیوەندیدار ئاگادار کەینەوە کە ئەم دیاردەیە چارەسەر کات. بە خۆشحاڵیەوە بە میواناری هونەرمەندی خۆشەویست ئەحمەد جۆڵا زۆر بەخێر بێی. ئازیەتێک کێشام نەمەوێ یەک ڕوونکردنەوەی بچووک بەم. هەڵبەتە زۆر سوپاس بۆ هونەرمەندانی پێشتریش کە بەشداری بەرنامەی دەروون و دیاردەیان کردووە. من پێم وایە کە لە دنیای ئەگەر سەیرێکی جیهان بکەین، هونەرمەندە دیارەکانی دنیا، هونەرمەندە گەورەکانی دنیا بەدەر لەوەی کە ئەکتەرن، بەدەر لەوەی کە گۆرانی بێژن، میوزیسیانن، شانۆکارن، هەرچیەکن، بەدەر لەم کارانەیان، بەدەر لە پیشەکەیان وەکو هونەرمەند بەردەوام قسەشیان هەیە لەسەر پرس و دیاردە نەشیاوەکانی کۆمەڵگەکانی خۆیان، بۆیە هەمویان هەریەکەیان لە دەزگا گەورەکانی وڵاتەکانی خۆیانە کار و پێگەیان هەیە. بە خۆشحاڵیەوە پێم خۆش بوو کە جەنابت بەشدار بووی لە بەرنامەکەما. دوور لە هونەر، دوور لە تەنز، قسەی ئێوەمانانە خوات لای خەڵک گوێتان لێگیرێ. پێم خۆش بوو کە جەنابت بەشداری و کردو لوتفونەوە. دووبارە بەخێر. زۆر زۆر سپاس دەکەم. وەڵی کاک دەروون، ئێمە بەڵێ ئیشی تەنز دەکەین، ئیشەکانمان کۆمیدیایە، بەس بەڕاستی لەم وڵاتایە کەس گوێمان لێ ناگرێت. کێشەکە ئەوەیە، یعنی ئێمە چەنەها جار مەسەر ڕەخنەشمان لە دەسەڵات گرتووە، ڕەخنەشمان لە دیاردە کۆمەڵایەتیەکان گرتووە، بەس ناخۆشیەکەی ئەوەیە کەس گوێت لێ ناگرێت. بەڕاستی ئەگەر گوێ لە هونەرمەند بگیرێ، هونەرمەند یعنی پاکە، هیچ هینێکی نییە، ئەوەی کە لە سەردەمێتی لە ناو دڵیشایەتی. بۆیە ئەڵێم لێرەوە هەچ ڕەخنەیە کە ئەیگرین، هیوادارین بەرپرسان، یعنی ئەوەی کە لە حکومەتایە، بەدواچوونی بۆ بکەن. وایە ئەوە نییە؟ ئیشەڵا بە دڵنیاییەوە وایە. یەکسەر دەستت پێکرد نەوێت میوانەکانی تر بناسێنم. نەقیب میران حەسەن، بەرپرسی IT بەرێوبەرایەتی هاتوچۆی سلەیمانی، جەنابیشێ بەخێر بێی. پێم وابێ ئەم جیازەی کە بەدەستمەوە بوو پەیوەندی بە بەشەکەی جەناب هەیە و جەنابیشە بوو. بەڵێ زۆر سپاس بۆ دووبارە بەخێر بێی جەنابیش. قوربانت بم. هیوادارم ئەم دیاردەیە بەرەو چارەسەر بەرین، نەک تەنها لەم تەلبەنا بیوروژێنین و وازی لێ بێنین. بە خۆشحاڵیەوە کاک هەردی نەوزاد، خاوەنی بڕوانامەی ترافیک لە وڵاتی سوید، جەنابیشێ بەخێر بێی. هیوادارم ئەو ئەزموونەی کە هەتا لە دەروەی کوردستان لەم بەرنامەیە بەڕاشکاوی باسی کەین، بۆی کە پێم وابێ کات و ساتێکی تۆزێک هەستیاریشە کە کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان خەریکی تەشکیلکردنی ئەو کابینەیە، بە گوێگری ئەم بەرنامەیە بن، ئەم دیاردانەش بەرەو چارەسەر برن نەک تەنها وروژانن. سپاس بۆ ئەم دەرفەتە. قوربانە بم. بەر لەوەی کە دەستکەین بە بابەتەکە، من ئەمەوێ پاکێجێکمان ئامادە کردووە، بینەری ئەو پاکێجە بین کە بەڕاستی ڕێک ئەو دیاردەیە کە ئێمە باسیەکەین. و من ئەمێ ڕوونکردنەوەیکیش بەم لێرەوە کە ئێمە باسی ئازادی تاک ناکەین، باسی مەی خواردنەوە ناکەینەوە، ئەرکی ئەوە ئیشی ئێمە نییە دەست بەرین بۆ ئازادی هەر تاکێک لەم وڵاتە. تەنها ئێمە باسی ئەوە ئەکەین کە لەسەر قەراغی جادەکان، لە قەراغی شەقامەکانە، لە شارەکانی کوردستان، سلەیمانی، هەولێر، دهۆک، قەزا و ناحیەکان ئەیبینیت بۆتە دیاردەیەکی زۆر باوی، زۆر ئیعتیادی. ئەم شوێنەی ئێمە لێی دانیشتوینەوە تا لە پشتمانەوە تا لە تەنیشتمانەوە پڕە لە ئۆتۆمبێل، هەمویان وەستاون و قەرابەیەک مەشروبیان داناوە، ئەیخۆنەوە و دواتر بە سەرخۆشی سلف لێن و بەرە بنە گیانی ئەو خەڵکە. با بینەری ئەو پاکێجە بین، دەستەکەین بە گفتوگۆکەمان. فەرموو. چۆنیت؟ باشی؟ ڕۆژانە چەند کاتژمێر لێرە پاککەنەوە؟ بەخوا ڕۆژانە دوو تا سێ کاژمێر لێرە پاکیشەکەینەوە هەموو ڕۆژێ پاککەینەوە ئێستا کە گەر پاککەینەوە بەیانی کە سەیری کەیتەوە یان ئێوارە کە سەیری کەیتەوە هەر بە خۆیەتی. باشە لە ڕۆژێکا چەند تەن هەڵەگرنەوە؟ لە ڕۆژێکا مەشروب بڵێ. دوو تەنە تا سێ تەنە تەن و نیوە دوو تەن و نیوە شتێکی وایە ئیتر گشتی مەشروب و عەلاگە و یانی هەموو جۆرە پیسایەکی تیایە. من ئەمەوێت ڕاپۆرتێک بکەم لەسەر ئەوەی کە باڕەکان گرانن بۆیە کە خەڵکی لە دەرەوە. نا وەڵای مەسەلە باڕەکان نییە. ئەی وەڵا من ئەزانی ئیمە کۆیمە؟ بەس ئیمە لەبەرەوەی کەم دێین ئەمە کەم لە زەوی دەرێ دەنا. یەک شتیش هەیە ئەمە دوژمنی مۆسیقا و هەرچی باڕە ئەسی ئافرەت و مۆسیقا و هەڵا و هوریا. ئەوەی سەوزی کاڵێ بە وەعد بێ دەنگت بگۆڕم پشتە ملت پشتە ملت پشتە ملت. داوای لێ بکە. بۆچی دێنە ئێرە یان بۆچی لێرە مەی دەخۆنەوە؟ وەڵاهی ئەمە هاتنی مە لۆێرە هەر یەکی بە نەوعەکی دێ بەس ئەمە وەک خۆمان کە دادەنیشین لێرە یەکەم چیش دەمانەوێت دوورە مەشاکل بین دومیش لە هەوایەکی بڵاو بین باشترە لەوەی بچێ نادیەکی غەڵ بە غەڵ و هارە هار ئەمە هاتینە لێرە بگرە مێشکی خۆمان ساف بکەین نەوەک لەگە غەڵ بە غەڵبی عالەمێ و مەشاکلی عالەمێ بەشدار بین و دوایش لێرە بە ئیسراحەت لەگە دوسێ برادری خۆشەویست دادەنیشی قسەی خۆش و بێ مەشاکل و و ئیشاڵە زەرەریشمان لۆ هیچ کەسێکی نابی. لەبەرئەوە دێمە ئێرە لەبەرئەوەی مەسرفاتی کەمترە لەبەرئەوەی ئەم کە دەچمە نادیەک پێش هەموو شتێک با بڵێم مەزەیەک هەیە مەزەکە بەس مەزەکە بە سێ چوار هەزارە بەڕاستی ئەم بۆ سێ چوار هەزارە مەشروبەکەی پێ دەکەم لێرە هەر مەشروبەکە بای سێ چوار هەزارە لێرە بۆ من کە لەوێ مەشروبەکەی خۆم دەخۆمەوە کە داوا دەکەم مەشروبەکە 15 16 هەزار بە هەتا 20 هەزاریش دەڕوا لەسەر. پرسیاریش لەسەر ئەم جادە گشتیە با بڵێین کە دەخۆن خەڵک ئیزعاج بکەن. بە هیچ شێوەیەک. بۆ خەڵکی لێوە بێزارە وا دەڵێن. نا نا لەوانەیە لە هەندێک کەس کە بێزارن بەس لە من بێزار نین لە من بێزار نین لەو کەسە بێزار نین کە لەگە من دەخواتەوە لەو کەسە بێزار نین کە لەگە من دادەنیشێ بۆ لەبەر ئەوەی من دادەنیشم با بڵێم من و سیارەی برادەریش کەمە کەس ئیزعاج ناکەین گۆرانی پێ ناکەین تەپڵ نایەنین لەگە خۆمان. ئەمە دێین ئێرە کە برێن لێرە دەخۆینەوە یەکەم مەوزوعی کە خواردنەوەکەمان لە دەرەوەیە ئەشیایەکان هەرزانترە کە برێن دەچێ بارەکە لە بارەکان دەخۆیەوە زۆر گرانە ئێستا لە بەیادێک کڕی بیرەک بە هەزارە بتڵێک بە پێنجە و بە حەفتە و بە دێ یعنی زیاتر نییە بەس لە برێن لە نادیەکی زۆر زۆر بەسیت بچی لەوێندەر بتڵێک عارەق لێرە بە پێنج دەیکڕی بە چارونی دەیکڕی لەوێندەر بە دە و بە دوازدەیە ئەوە نادیە بەسیتەکە. ئێ دوایەش لە نادیەکان تۆزەک قەرەباڵغیەکی زۆرە دوایە security یەکی لێ نییە ئەتوو تەلەفۆنە کلۆ دێ عائیلەیە شتەکە چ دەرەی مێزەکەی تەنیشتت جێی لێتە خاستن ئەگە نادیە کچی لێبی هەر زۆر زۆر گرانە یعنی هەر لە بن دەرنایەی ئێستا من ئەو قسەیەش لەگە دەکەم بەس زۆر زۆریش دەزانم ئەو ئەوانەی کە گوێیان لێ دەبیتن ساحێب نادیە زەخمەکان شکایەتمان لێ دەکەن سبەینێ و مەفرەزەک دێتن هەموومان دەردەکات دەرێ وەڵایی کاکە ئەوە ئەمرە کە هاتیە و ئەوە قوڕ بەسەری هەموومان بوو یانی ئێرەشمان لێ تێکچوو. دەست خۆش. ئەوەی بینیمان بەشێکی زۆری ئەو بەڕێزانەی کە ئێستا لە چواردەوری ئێمن و لەو package ە قسەیانە کرد نەمێ یەکەم قسە لەگەڵ کاگەردیا قسە بکەم ینی تۆ قسەمان بۆ بکەی ئایا ئەو مبەڕیرانە ئایا ئەو سازشانە بۆ ئەوەی کە بۆ ئەو دیاردەی کە هەیە مقنعە بڕوا پێکراوە یعنی ئاساییە کابرا لە بەرۆی پارەی کەم پێیە یەت لێرە قەرابەیە بخواتەوە و قاپێ بخواتەوە بە 5 هەزارە ئیتر سارەکە بەسەر خۆشی لێ خوڕێ و بەربێتە گیانی ئەو خەڵکە. هەڵبەتە هەموو موبەررانە بەڕای من ناگەێنێ بەوەی کە کەسێک ئەگە بیر لەوە بکاتەوە لە دوای مەی خواردنەوەکەی کە شۆفێری ئەکات چی ئەکات. ئەم بەڕێزانی کە لێ دانیشتون ئەخۆنەوە هەندێک شوێنی تایبەت ئەگەر هەبێ بۆ ئەم مەبەستە شتێکی باشە بەڵام بە مەرجێک. لە دنیای ئەوروپادا لەبەر خاتری کە غەرامەکان زۆرە و خەڵک ناتوانێت مەشروب بخوات و سیارە لێ بخوڕێ برا خەڵکی ئەچنە دەرەوە لە شوێنی تایبەتە ئەخۆنەوە بەڵام کەسێکیان کە سیارەکە لێ ئەخوڕێت ئەم کەسە ناخواتەوە. بە خاتی بتوانێت بە سەلامەتی بیانگەێنێتەوە. ئەم بەڕێزانەش ئەگەر ئێمە گوێمان لە قسەکانیان بێت، قسەکانیان بریتییە زیاتر لە ناحیەی ئیکۆنۆمی کە ئەمان ناتوانن توانای ئەویان نیە بچن نادیەکان بخۆنەوە. ئەڵبەتە لەوان ئەگەر هەڵە تێگەیشتنێک هەبێ لێیان، چونکە ئەم بەڕێزە کە بچێتە نادیس بخواتەوە بە هەمان شێوە سیارە لێخوڕێ ئەڕاتەوە ماڵەوە. ڕاست. کەواتە هیچ لە مەوزوعەکە نەگۆڕاوە. ڕاست. بە سیارە لێخوڕێت. ئێمە کە مەبەستمانە ئەڵێین ئەو کلتورە فێر ببین کە مەیمان خواردەوە سیارە لێ نەخورین. بەداخەوە ئەڵێم لە زۆر کەسا گوێمان لێی بووە لەوانەیە کەسەکە بە ساغی ئەگەر پێی بڵێ سویچ سیارەکەتم بەرێ با من لێ بخوڕم ئاسایی بێ بەلایەوە بەس کە خواردیەوە ئەو کاتە ئەمەی تر عینادیە کات ئەڵێ بۆ تۆ وازای من سەرخۆشم من سیارەکە لێ خوڕم خەتەریاتی. ڕاستە بە ڕاشکاوی پێم بڵێ کاک گەردی ئێستا بەرپرسی IT بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلیمانی لە تەنیشتەوەی هەڵبەتە ئێمە هەر ئەتوانین نوێنەرێکی بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ بانگ کەین یانی یەکە گریمان لە هەولێرە گریمان لە دۆکە ئێمە مەبەستمان شارێکی دیاریکراو نییە بەڵام ئەوە تا ئێستا بەرپرسێکی مرور لە تەنیشتەوەیە مەسەلەن نەقیبێکی مرور لە تەنیشتەوەیە و بەرپرسی ئەم ئامێرانەشە ڕاشکاو بەیانی کەم کەم تەرخەمی ئەمان نییە کە ئەم دیاردەیە وازەق بووە یعنی بە نمونە من ئەگەر چوزانم لەو سێکتەرا بم یا ئەگەر بەرپرسێک بم لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلەیمانی لە جیاتی ئەوەی وەکو دڵۆپەی باران لە پڕ کاک ئەحمە مەفرەزەیەک دانیت و کۆمەڵێ بێ بە تۆڕەکە و دوایی ئەم شتە نەمێنێ یانی ڕەنگە نقطەیەکی سابت دانێم لەم نقطە سابتە چوزانم ئەگەر بەردەوام لەو شوێنانەی کە ئاوا سارە لێ ئەوەستێ و مەیە خورێتەوە و شۆفێری ئەکرێ و ڕووداو دروستە بێ گەر خاڵێکی سابت هەبێت ئەم خاڵە بۆ هەموو کەسێک بێت کە لێوە ئەڕوات ئەوەی کە گومانی لێ بکرێت پێت وا نییە دیاردەکە تۆزێک گەهۆ نەبێتەوە؟ هەڵبەتە من بە نمونەیەکی بەسیت دەست پێ بکەم چەند ساڵ لە پێش ئێستا هەموومان باش لە بیرمانە قایش بەستن زۆر زۆر کەم بوو زۆر کەم خەڵک قایشێ بەس مەگە بگەیشتا بە مەفرەزەیەک قایشەکەی ببەستایە. باش. هەوڵ درا بۆ ئەو مەبەستە غرامە دروست بوو، مەفارز دروست بوو، مرورەکە ئەو بەڕێزانی کە لەسەر جادەکان هەر نەبووە ئیشارەتیان بۆ سایەقان کە قایشەکەیان بەستن. بۆ مەوزوعی مەی خواردنەوە ئەم بەڕێزانە کەمتەرخەمیان ئەگە هەبێت لەوایە کە پێدانی دەسەڵاتەکان یەک دووهەم لەوانەیە بە تەنیا مەفرەزەیەکی مرور کە لای بوەستێ سێ چوار ئەفسەری مرور و دوو سێ کارمەندی هاتوچۆ بن ئەگەر لای بوەستن لە خەمی ئەوەیانە کە سەرخۆشێکیان ڕاگرت دوو لە ڕێمان تەعدایان لێ بکرێت بەڵام با دوو مەفرەزەی ئاسایش و دوو مەفرەزەی شوڕتان لەگەڵا بێ ئەم کەسە بکرێت. خوڵاسەی قسەکە تۆش هاوڕا بووی لەگەڵ منا کە ئەگەر کۆنترۆڵێکی سابتە بێت بۆ ئەم بۆم بۆم دیاردەیە ڕەنگ نییە ئێمە هەڵبەتە بەدەر لە قەراغ جادەکان یانی تۆ سەیرەکەی ئێستا ئەم ئەم خەتەی ئێمە لێین یانی جادەی دەباشان و بەرەو تونێلی پێشڕەو و ناوچەی شارباژێڕە کە پڕە لە باخ و ئەوە یانی خەڵکێکی زۆر شەوانە تا یەک و دووی شەو لەوێ ئەخواتەوە و یانی پشت سەیتەرەی هەولێر هەیە چوزانم لە دهۆک شوێن هەیە یانی مەبەستم وەیە گەر کۆنترۆڵێکی سابتە بێت لە دەرچەی ئەم ئەم شوێنانە ڕەنگە و دیاردەیە بەرەو ڕۆژە باوەکان دیارە کاک دەروون لەبەر خاتری کە لە ئەوروپا ڕۆژی شەممە و یەکشەممە لەبەری پشوو خەڵک زۆر ئەخواتەوە زیاتر کۆنترۆڵ هەیە زائیدەن بەیانیانی دووشەممان کە خەڵک ئەچێ بۆ سەر کار لەبەری شەو خواردوێتەوە بەیانی کە ئەچێ بۆ سەر کارەکەی ئەبێ تیا نەمابێت بە هەمان شێوە هەمان پێنجشەممە و جومعەکەی پێنجشەممە و جومعەی خۆمانە کە ئەیگرێتەوە ئەتوان ئەو بەڕێزان لەسەر شەقامەکان ئێمە ناڵێین لە بەینی شەو و ڕۆژێکە بنبڕ ببێت بەڵام ئەتوان بە چەند ساڵێ وردە وردە کەم بێت و خەڵک فێری کولتوورە بێت. دەست خۆش کاک ئەحمەد بۆ بەشدار بووی لەم بەرنامەیە. ئا وەڵایی من زۆر حەزیشم کرد چونکە ئێمە دوو سێ ساڵە لە ڕێی کاک بەهمەن نەقیب بەهمەن لێرەوە چاوی ماچەکەم کە بەڕێوبەری ڕادیۆی تەلەفریکە ئێمە سێ ساڵە لەسەر ئەم شتانە قسە ڕادیۆی ترافیک. ترافیک ترافیک وتێ تەلەفریک. فەرق ناکە فەرق ناکە تێگەی دەمێکە خەریکی ئەمەی. باشە من هەڵبەتە گوێم لە promo ی جەنابت و کاک ماهیر بووە بە زمانێکی زۆر شیرین و کۆمیدی و تەنز ئامێز هەتا دەنگێکی جوانی بۆ کراوە لە ڕادیۆی ترافیک تۆزێ تۆزێ کۆمیدیا باشتر ئەگا جا من ویستم ئەو ئینە بکەم ئێستا هەڵخەڵەتانن هەیە باش هەڵخەڵاتانەکە چۆن وەکو ئەمەی کە جەنابێ باسی کرد من لێرە و ڕێز و حرمەتم بۆ هەچی مامۆسای ئاینی هەیە ئەمانە چینێکی مقدسن بەڕاستی ڕۆژانە لە مینبەرەکانەوە ئامۆژگاریمان ئەکەن یانی بەڕاستی خەمخۆری میلەتەکەیانن کە میلەتەکە بەلاڕێیان نەچێ یەت شتێکەکە جل و بەرگێکی مامۆسایەتیە پۆشێ یا کڵاوێکی سپی وەکو حاجی ئەمە بۆ هەڵەخەڵەتێنێ لەبەرەوەی ئەم چینە دائیم ڕێز و حرمەتیان هەیە لە ناو هەموو چینەکانە ناو هەموو کۆڵگە ئەم لە ڕووی نایە پێی بڵێ ئەو فوویەکم بۆ تێ بکە یعنی ئەمی هەڵخەڵەتان. یاسای هەڵخەڵەتان. یاسای هەڵخەڵەتانوە. لەبەر یەک مەسە شتێکی وا بەکارێنێ. یعنی کە ئەمە شتێکی زۆر زۆر ناشرینە. تۆ بێ مامۆسای ئاینی کە ئەمانە مقدسن من لێرەوە دەستی هەمویان ماچەکەم. ئەی تۆ بێ ئەمە بکەیت. یعنی بەڕاستی ئەمە زۆر زۆر خراپە. باشە یعنی ئەو ئەو ڕووداوانەی ئەو ئەو ڕووداوە هاتوچانی کە ڕۆژانە ئێمە گوێمان لێبێ من حەزەکەم کە جەناب بە ئامادەی وەکو هونەرمەندێک ئامادەی زۆر پەیوەندیدار نیت بە بابەتەکەەوە بەڵام ژیانی خۆت و ئەوەی کە بیستوتە لەسەر ئەم دیاردەیانی چ دیاردەیەکی زۆر سەخت و ناخۆش و تراژیدیا هات یعنی بەرچاو کەوتووە کە لە ئەنجامی لێخوڕینی شۆفێرێکەوە بۆ کە سەرخۆش بوو. ئەزانی چی چەنەها ڕەنگە هەموو ئەو شتەمان بینی بێ مەسەل کە خەڵک ئەڕواتە دەرەوە مەسە سەیرەکەی کەوتۆتە شیوێکەوە یا مەسە دووسێ تەقلەی لیاوە دووەمین کاکی خۆم تۆ ئەخۆی تۆ بخۆرەوە بەس کاکە تۆ هەیە عیلەی لەگەڵایە کاک مناڵی لەگەڵایە کاکە تۆ عیلە و لەگەڵایە منە ئەوە نەبخۆ کە بتانی بڕۆیتەوە ئەی باشە تۆ بەزەی بە مناڵیان نایەتەوە کە لەگەڵتایە یعنی نازانم چینێکە باشە بەزەی بە خۆتان نایە بە مناڵەکەتە. باشە ڕاشکاو بە کاک ئەحمەد حکوومەت حکوومەت و لایەنی پەیوەندیدار و بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ وەکو پێویست یانی وەکو تۆ با بڵێین بۆ لەم خەمانین یانی وەکو دڵۆپەی باران وەکو وتم لەپڕ ئەلەیا کۆنترۆڵێک دانرێ مەجموعەیە شۆفێر ئەبێ بە تۆڕەکە و مەجموعەیەکیش لە دوورەوە وەستێ هەتا ئەمان کۆنترۆڵەکەیان لابەن و کە ئەمان کۆنترۆڵەکەیان لابەن وەکو بەرزەکی باران بۆی دەرەچن. ئەزانی بۆ حکوومەت ئەڵێم؟ نابێ یانی خۆی توڵ و تۆڵتر کاتەوە بۆ ئەم دیاردەیە؟ ئەزانی چی کاکە دەروون خۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆ یعنی هینی نەکردووە درێغی نەکردووە بەس لێرە ئێمە شتێکی ترمان هەیە بەس ئاقڵ ئێمە لێرە ئەگەر لەم سەر جادەیە نوقتەیەکی سابت هەبێت باش باوەڕ بێ هەتا دوانزەی شەو سیارە لەم ناوایە ئەسوور ئەمەش کێشەیە ئیزدیحامێکی زۆر دروست دەبێت ڕاست. ئینجا تۆ ئەم کاکەیە ئا لەویا دانیشتی هەچ کەسێ بێ فوویەکی پیا بکا کاکە ئەو ساکە سەیرەکەی سەرەتای ئەو سیارەکە پشتەوەی لە لەولا خێوەتەشەوەیە ئەی تۆ ئەمەش ئەمەش ئەبێت تۆ حسابێکی بۆ بکەی ئەگینا خۆ ئا لەویا داینێ هەر سیارەیەکە فوویەکی تێکا کاکە بۆ دووی شەویش تەواو نابێت ئاخر خۆ بێ حسابێکی بۆ ئەمەش بکە تۆ جومعان خەڵک کەیەتەوە پشکرینیش نییە مەسەل پۆلیسی هاتوچۆش نییە لەو ناوەیە ناتوانین بە سێ سەعات ناگەیتەوە سلێمانی ئەبێ حسابێکی ئەمەش بکرێ ڕاست باش باش ئەخیر هاتمە لای تۆ بووی کە ئەو قسانی کە من کردم وتم کۆنتترۆلێکی سابتە بێ چوزانم ئەو بە جۆرێک لە جۆرەکان وتم ئێوە جۆرێک لە کەمتەرخەمیتان تێیە لە برۆی کۆنترۆڵەکانتان وەکو دڵۆپەی بارانە لە پڕ کۆنترۆڵێک دانێن مجموعەیە سایەق ئەبێ بە تۆڕەکە و مجموعەیەکیش بۆی دەرەچێت. یعنی ئەم قسەی من تا چەند ڕاستە و تا چەند ئەگەر ئێوە جێبەجێتان کردووە بۆچی بەردەوام نابن و بۆچی جێبەجێی ناکەن؟ منەمێ ئاماژە بۆ بکەم کە هەر خۆت جەناوت ئاماژە بۆ کرد کە ئەم جیازە شۆفێرانەی بینن تا ڕادەیەک لی ئەترسن کە ئاماژەت پێ کرد. ئەمە ئەوە گەێنێ کە ئێمە ئەوە نەبووە ئیجرائات لەگەڵ شۆفێران نەکەین و تەنها بە ڕاستە گلیەکان ڕوبەڕووی بەڕێوەبەرایەتی هاتوچۆ بێتەوە بەڵام ئایا بەڕێوەبەرایەتی هاتوچۆ تەنها جیهتە کە بتوانێت کۆنتترۆڵی ئەم دیاردانە بکە یان لە شوێنێکی وەکو ئاماژەت پێکرد لە خراپ شەقامەکانە ئایا بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئەتوانێت بە هاوڵاتیەک بڵێ تۆ لێرە نابێ سواری ئۆتۆمبیلەکەت بیت و بڕۆیتەوە لێرە بمێنیتەوە یان لەم جێگەی ئێستا بچۆ بۆ شوێنێکی تر بەڵام ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی لە هەر ئۆتۆمبیلێک لە هەر شوێنی ڕووداوێک یان لە هەر نقطەیەک کۆنتترۆلێک کە گومانمان لە هەر شۆفێرێک هەبوو بێ گوێمان ناوەتەوەی کە ئەمە کاتەکەی چ کاتێکە یان زۆر جار چوینەتە سەر ڕووداوێک کە گومانمان کردو یەکێک لە شۆفێرەکان گومانی و لێکراوە کە مەی خواردۆتەوە یعنی ئەوە نەبوو هیچ کەسێکی لێ بە دەربکرێت لەگەڵ سرجەم شۆفێرەکان ئیجرائات کراوە زۆر شۆفێر هەیە ئاساییە یان هەر بەکار مەی نەخواردۆتەوە یان ئەو ڕێژەیە بووە کە ڕێگە پێدراو بووە. باش باش ئەم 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 ئامێرە لە بەڕێوەبەرایەتیەکی وەکو هاتوچۆی سلەیمانی چەند دانە لەم ئامێرە هەیە؟ 55 ئامێرمان هەیە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی. باشە. سی ئامێرمان هەیە لە هاتوچۆی گەرمیان نۆ ئامێرمان هەیە لە هاتوچۆی ڕاپەڕین. یانی نزیکی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلەیمانی بە قەزا و ناحیەکانیەوە 100 ئامێر لێرەما هەیە. نزیکی بەڵێ. ڕۆژانە چەنی بەکاریەت؟ هەر هەمووی لە با بڵێین مەفرەزەکان زایدن ئەفسەرەکان و زیاتر تەرکیز خراوەتە ئەو شوێنانەی کە زیاتر هاوڵاتیان وەکو گەشت و گوزار بەکارهێنن وەکو قەزای دوکان وەکو سیتەک وەکو ئەو شوێنانی کە هاوڵاتیان زیاتر باشە با باشە ماوەیەک زۆر باوی بوو ئەمە ماوەیەک زۆر باسەکرا ماوەیەک زۆر قسەی دەمی شۆفێران بوو خەری بووی تر ئەو ترسەی کە کاک هەردی باسیەکات چۆن ماوەیەک پێش ئێستا خەڵک حسابی بۆ خۆبەستنەوە ناکرد بەڵام ئێستا حسابی بۆ کات لە برۆی ئێوە توم و تۆڵ لەسەر ئەو بابەتە قسەتان کرد یعنی چۆن ئێستا بۆچی هەستەکەم یعنی من وەکو خۆم بەر لەوەی کە هەمومان ینی جۆرێک لە شۆفێری هەمومان شۆفێری نانی بەڕاستی ڕۆژانە ئۆتۆم یعنی ئێستا هەستەکەی و ترسە نەماوە لایەن یعنی مەفرەزەکانتان زۆر ئەم ئەم جیازی فووە با بڵین بە دەمی خۆتا بە دەمی خۆیان ئەم جیازی فووە بەکار نایەنن ینی هۆکار چییە؟ لەوانەیە ئێمە مەفرەزەیەکمان نەبووبێت تایبەت کە ڕۆژانە لە ناو شاریان لە شوێنی وایە بەکە یعنی سابتیکین لە شوێنەکە ئەم ئیشەمان بۆ بکە بەڵام ئەم ئامێرانە ئەتوانم بڵێم ئێمە ئامێرەکانمان گۆڕی کە ئێستا quality ئەم ئامێرانە لەوەی پێشتر زۆر باشترە کە دروستکراوی وڵاتی بەریتانیایە کە زۆر جار هەر شۆفێر خودی شۆفێر خۆی گلەی هەبوو لەوەی کە نیسبەتەکە احتیمال هەیە بە ئیجتیهادی خۆی ئەو نیسبەتە لەوانەیە دەقیق نەبێت. ینی با با بیانی با بینەرانیش بزانن و شۆفێرانیش بزانن ڕەنگە دوایم بەرنمەیە تۆزێک کۆنتترۆلەکانیەوە توم و تۆڵکەینەوە ئێمە وەکو میدیا زیاتر ینی لایەنی پەیوەندیدار بەرپرسیارکەین بۆ قەلاچۆکردنی ئەم دیاردەیە بەڵام بۆ شۆفێرێک بۆ نمونە نسبەی کحولەکە ینی با بڵین با با بە زمانێکی تخوا ئاسایی قسە بکەین ینی بە چەند بیرە ئەم جیازەی تر ڕێ ڕێت پێ نایانی چەند بیرە بخۆی. ئێمە وەکو ئەو نیسبەی کە جەنابت ئاماژەت پێ کرد. بیرە مەشروبێکی سەفەریە یانی بە ڕێگەوە بخورێت. وەکو ئەوەی کە جەنابت ئاماژەت پێ کرد ناتوانین بڵێین بە چەند بیرە یان بە چەندێک لە جۆری مەشروبەکانی تر چونکە هەر خودی ئەو کۆمپانیایی کە ئەم ئامێرەی هێناوە کە ئێمە هەموو شەش مانگ جارێک ئەم ئامێرانە ئەگەڕێنینەوە بۆی بهێنرێتەوە سەرباری ئاسایی هیچ ڕێژەیەک کەم و زیان نەکات نەخوێنێتەوە. ئەوان هەر خودی خۆیان لە تاقیگەکانی خۆیان ناتوانن مەشروبی ئەم وڵاتە بەکاربێنن چونکە هەر ئەوانیش اعتمادیان لەسەری نییە جۆری و quality و ئەو مەشروبانی کێتە هەرێمی کوردستانەوە لەگەڵ ئەو وڵاتانی مەشروب هەیە هەندێ مەشروب مەسەلەن بۆ نمونە ڤۆڵەکەی لی نووسراوە لە سا پێنج بەڵام بۆم جیازە لە سا دوانزا خوێنێت بەڵێ ئەوان هیچ بە هیچ شێوەیەک اعتمادیان لەسەر ئەوە نییە هەر نەوعی نەوعێتی مەشروبەکە لەوانەیە لە وڵاتی ئێمە لەگەڵ وڵاتێکی ترا فەرقی هەبێت کە بە quality control ی ئەوانە. باش ینی بە ئەوە بڵێم ینی بۆ نمونە ئەو ڕێژەی کە حولە ینی حەقتان ئێوە بە واعی با بڵین body کەسەکەەوە نییە بۆ نمونە هەندێک کەسێک کاگەحماڵێ نیو قاپە خۆمەوە بە خەیاڵمانە هەندێک کەسی شێ بە بیرەیەک سەرخۆشە بێت ینی ئێوە ئەم جیازەی احتیما دەکاتە سەر سای احتیما دەکاتە سەر سایکۆلۆژیا و بەدەنی ئەو ئینسانە کە یانی بۆ نمونە ڕەنگە ڕێ ڕێک و ڕاستیش بێ بەڵام نیو قاپی خواردۆتەوە. ڕاستە لەوانەیە کەسەکان فەرقی هەبێ هەندێک باشە مەبەستم ئەوەیە یانی ئێوە اعتماد دەکەنە سەر ئەم جیازیان اعتماد دەکەنە سەر ئەم کەسە کە 100% اعتمادمان لەسەر جیازەکەیەوە ئەمە ئاماژە بۆ بم کە ئەو جیازە هەر خۆی لەناو خۆیان printer ی تیا هەیە کە با بڵین ناوی شۆفێرەکە ئەو مەوقعی کە ئامێرەکەی تیا بەکارێنی لەگەڵ ئەو شارە و ڕقەمی مۆڵەتی شۆفێرەکەی کە سەرجەمی تۆمار ئەکرێت لە دوای تێستەکە کە تێست بۆ کەسەکە ئەەکەی خۆی پرنتی ئەەکەی یعنی وێنەیەک لە تێستەکە پرنت ئەەکەی بۆیە نیسبەتەکە بەبەر چاوی شۆفێرەکە و بەبەر چاوی ئێمە و بۆ ئەو جیاتەی کە ئینێرین وازح پەیوەندی بە کەسەکە و نیە باش یەک package ی گشتیمان ئامادەیە ینی ئەم package ە با بڵین زانیاریەکی گشتیە لەوەی کە لە دنیا چۆن چۆنی مامەڵاکرێ لەگەڵ ئەم دیاردەیە و چۆن چۆنیش قەڵاچۆ و چارەسەریان کردووە بفەرموون. خواردنەوەی مەی لە شوێنە گشتیەکانی وەک پارک و لێواری شەقامەکان و دواتر لێخوڕینی ئۆتۆمبێل لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر جیاوازی هەیە. وڵاتی هیندستان بە باوترین وڵات هەژمار دەکرێت لە دیاردەی خواردنەوەی مەی لە شوێنە گشتیەکان. وڵاتی ئوستورالیاش بە یەکێک لەو وڵاتانە هەژمار کراوە کە کەمترین دیاردەی خواردنەوەی مەی لە شوێنە گشتیەکان تێیدا دەبینرێت. بەڵام بە پێچەوانەی ئەو وڵاتانە خواردنەوەی مەی لە شوێنە گشتیەکانی وڵاتی ئەمریکا قەدەغە کراوە. سزای ئەو کەسانەی کە مەی دەخۆنەوە و هاوڵاتیان هەراسان دەکەن، پۆلیسی ئەو ناوچەیە بۆی هەیە لەو شوێنە دەریان بکات. ئەو کەسانەی کە ژینگای شوێنە گشتیەکان بە پاشماوەی مەی خواردن پیس دەکەن لە 50 دۆلار بۆ 200 دۆلار سزا دەدرێن. ئەو کەسانەی کە مەیان خواردۆتەوە و شۆفێری دەکەن، خاڵێک لە باڵانسی مۆڵەتی شۆفێریان لێ وەردەگیرێت، سزای ماددیش دەکرێن. بەپێی ئامارێکی سەنتەری نیشتیمانی ئەمریکی بەرەنگاربوونەوەی خراپ بەکارهێنانی مەی خواردنەوە، لە ساڵی 2014 نزیکەی سێ ملیۆن هاوڵاتی لە سەرانسەری جیهان بەهۆی خراپ بەکارهێنانی مەی خواردنەوە گیانیان لەدەستداوە. قوربانیەکان 70% ی پیاون و 30% شی ئافرەتن. تەسەورەکرێت کاک ئەحمە با تۆزێک بە تەنزیشی تێکەین یانی تەسەورەکرێت لەو سێ ملیۆن کەسەی کە لە ساڵی 2014ەوە بەهۆی خواردنەوەی مەیەوە گیانیان لەدەستداوە چەنی لە کوردستانا بێ؟ وەڵی خو لێرە لێرە زۆر زۆر بوو یعنی بەڕاستی حادیسە زۆر زۆر بووانەی کەیەنەوە مەیە خۆنەوە یعنی من هەر زەلامە ناسم سایەق بووە دوو کەس بوون هەردووکیان مەیان خواردوێتەوە. ئێ ئەوەی سایەقی نەکردو بۆ خۆی دانیشت خۆ سیاقە نیە بۆیە بخەوێ. تێگەی سایەقە هەردووکیان خەوتون کەوتونەتە چاڵێکەوە دوایی سایەقە 2000 ژنەی بۆ یاوتیتی تۆ بۆ خەوی. ئێ کاکە خۆ من سەیارە لێ لاخۆم. تۆ بۆ خەوتی. یعنی ئەم شتانە ڕوویاوە. باش کاک ئەحمەد ئیتر ئەگەر ئەگەر تۆ با بڵین خاوەندارێتی ڕێکخراوێکی مرۆیی بکەی لە کوردستانە یعنی چۆن چۆنی فشارەکان دروستەکەی بۆ سەر حکوومەت و لایەنی پەیوەندیدار و وەکو کاریزمای خۆشت بۆ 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 هەوادارەکانت بۆ قەڵاچۆکردنی ئەم دیاردەیە بۆ کەمکردنەوەی ئەم دیاردەیە. وەڵا ئێزانیی باشترین حەل بۆ ئەم دیاردەیە مەسەر ئەوەی کە زۆر ئەخواتەوە و سیارە لێ خۆێ بەڕاستی باشترین حەل غەرامەیە چکا ئێمە لە غەرامە زۆر ئەترسین وەلو هەنێکیش گوێ نایەت هەر یعنی شتێک بۆ بگەرمەوە من دوکانێک مەبوو لە جادەی پیرەمێر قرتاسیە بۆ ڕەنگە خۆ بزانانی ئەو ساکەم سایدە ئەوە ناڕشتە خوارەوە دوو سایدات هەر ئاوە ڕۆسایی لە بەردەمی دوکانەکەی بنا ڕایگرت وڵی ئافرەتێکیش بوو وتم وەڕا وەلو ڕاگرتنەکەی هەر مەمنوعە بەس هیچ نەبێ ڕی بکەرە سەرەوە دوایی پۆلیس یادوچۆ بێ غەرامە دەکەن وتی قەرسێک ئەوا بیکەن ینی کێشە ئەوەیە ئێستا خەڵکێک لە غەرامەکەش ناترسی ئەمەش ئەمەش دیاردەیەکی زۆر خراپ کابرا مەسە پارەی پێ چییە با 30هزار یا پێ بەس غەرامەکە ئەگەر تۆزێ بەری دڵ بگرێ ڕەنگە جاریکە نەتوانێەوە بکە مەسەل 15000 و 10000 و بۆ نمونە ینی کاک میرانیەوە ئێوە بە حەدی لێسەنەوەی مۆڵەت ئیجرائاتان هەیە؟ سەحبی ئیجازە زیاتر لە دەسەڵاتی بەڕێوەبەرایەتیا چۆیان نییە ئێمە ئەگەر هەر حاڵەتێک هەبێت ڕوانەی دادگای تایبەتمەند دەکەین لەوێ دادوەر دەسەڵاتی ئەوەی هەیە بەپێی یاساکە سەحبی مۆڵەت لەو شۆفێرە بکات. کاکردی ڕەوای حەقە سەحبی مۆڵەت لە کوردستانە لە دەستی بەڕێوەبەرایەتی هاتوچۆی بەڕێوەبەرایەتی هاتوچۆکانە نییە؟ سەیرە بەلامەوە گەر لە دەستی دادگایە بێت لەبەر خاتری ئێمە تاکو ئێستا دادگایە لە دادگایە حاکمێکمان نییە کە تایبەت بێ بە ترافیکەوە لەم حاڵەتە ئایا ئەو دادوەرە لەسەر چ ئەساسێک مۆڵەتی شۆفێری وەرگرێتەوە بەپێی یاسای ئەمەی 2023 دەرچوو یاسای بریمەری پێوتریۆمانە حەقیاوە بۆی کە هەتا سجنکردن هەتا مۆڵەت سەندنەوە. ئەم یاسایە پێویستە لە دەستی بەڕێوەبەرایەتیەکانە بێ ئەو زابتەی ئەو بەڕێزی کە لەسەر جادەکە ئەو لە حادثەکەیاژی ئەو لەویاژی ئەو قەرارەیە بۆ ئەوی کە ئیحالەیەکە بۆ بەڕێوەبەرایەتی لێ پێویستەکە دادوەری باشە بەپێی زانیاری جەنابت ئەو زانیاریەکی ینی دروستەکە لە دادوەرێک نییە لە لە چوزانم لە یاسای ترافیک بزانێ؟ نەخێر منەوە کاک میران لێرە ئایا هیچ دادوەر هەیە تایبەتمەند بێ بە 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 نەخێر هیچ دادوەرێکمان نییە کە ئەو کەیسانی هاتوچۆیە کە تایبەتە بە هاتوچۆ تەنها بچێتە لای دادوەرێک. یانی قەزەکە بە جینایی لێرە ئەچێتە بەشی دادوەر یانی لێرە لە دەست دەسەڵاتی بەڕێوەبەرایەتی هاتوچۆ دەرەچێت ئەچێتە قەزەیش ترەوە ئەلەم حاڵەتانەیە لە هەندێک وڵاتان ئەو قەزیانە هەیە کە ئەچێتە حاڵەتی جینایی بەس لە چ حاڵەتەکە لەو حاڵەتی کە مەوزوعی سجنی تێ ئەکەوی و غەراماتی گەورەی تێ ئەکەوێ لە حاڵەتێکا بەپێی کە بەپێی ئەبێتە زانیاری جەنابە کاک گەردی لە کوردستانا من بۆ خۆم تا ئێستا بەرگوێم نەکەوتووە برادەرانیش بەدواداچوونمان بۆم بەرنامەیە کرد بەرگوێمان نەکەوتووە مۆڵەت لە کەس سەندابێتەوە. منیش هەتاکو ئێستا نەمبیستووە مۆڵەت لە کەس بسەندێتەوە بگرە ئەگەر مۆڵەتی هەتاهەتایی نەسەنەوە ئەتوانن مۆڵەت بۆ دوو مانگ بۆ سێ مانگ بسەنەوە لە کەسێک لەبەر خاتری کە تو وردە وردە بێ بە دیاردەیە کە خەڵک فێر ببێ. لەبەرئەوەی هەتاکو ئێستا ئێمە یاساکانمان ئەوەنە شی نەکراوەتەوە کە خەڵک بڵێ. من ئەگە وەکو نمونەیەک بیڵم من لە وڵاتی سوید خوێنومە ئەم کتێبی کە لەبەردەم مایە ئەم کتێبە هەموو یاسای ترافیکە تەنها یاسای ترافیکامە جێبەجێ شەکرێ لەسەر ئەمە ئیشەکرێت لەسەر ئەمە مامۆسایەکی نووسینگەکان ئیشەکە لەسەر ئەمە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئیشەکرێت لەسەر ئەمە لە دادگاکانیشا ئیشەکرێت 1060 پەڕەیە 1060 لاپەڕەیە ببورە 1060 لاپەڕە بریتیە لە یاسا عەینەن بە هەمان شێوەی یاسای جینایی یا ئەحکامی عێراقی کە ئەوترێ بەپێی یاسای ژمارە ئەوەنە فەقەڕی ئەوەنە بە هەمان شێوە خوێنرێتەوە ئەمەش وەکو نمونەیەک ئێڵم ئەمەش یاسای ئێرەیە ئەوە یاسای ئێرەیە ئەمە یاسای ئێرەیە بەڵێ یاسای ساڵی 2004 86 2004 کە یاسای بریمەری پێوترێ وابزانم کە تعدیلاتی تیاکراوە هەندێک شت کراوە بگرە لەمە هەندێک شت هەیە کە هەڵەیە. تخوا گەر بمەیتێ گەر مایکەکەم یاریدەدەر بێ من بە لایەنی پەیوەندیدار ئەڵێم بەداخەوە کە لە بەرنامەی ڕابردووشا باسی ئەومان هەر کرد کە بەداخەوە تا ئێستا بەڕێوبەرایەتەکانی هاتوچۆش یەک نەخراوە بەڕێوبەرایەتی هاتوچۆی سلەیمانی لەسەر یاسای. دانیمارکی مۆڵەتی شۆفێریە بەڕێوبەرایەتی هاتوچۆی هەولێر لەسەر لەسەر یاسای کۆری بەڵام سەیری کە ئەمە ئەم چەند پەڕەیە یاسا و ڕێساکانی بەڕێوبەرایەتی هاتوچۆی بەڕێوبەرایەتەکانی هاتوچۆی لە کوردستانە ئەمەی ئەم لاشم یاساکانی بەرێوبەرایەتی هاتوچۆیە لە وڵاتێکی وەکو سوید کە 1060 لاپەڕەیە یەک شۆفێریش نییە یعنی لەم سیستمە دەرچوو بێ و شۆفێری بکات. شۆفێر هەڵبەتە لەسەر ئەوە دەرس ناخوێنێ بەس ئەو کتێبی کە دەرس ئەخوێنێ لەمە وەرگیراوە. ئەمە ئەساسەکەی. ئەمە ئەساسەکەیەتی. یعنی نامۆ نییە پێی. نەخێر هەڵبەتە چونکە ئەو مامۆستایی کە کەسێک فێری شۆفێریەکە ئەبێ بەم کتێبە ڕۆشتبێ من کە لێ خوێنومە ئەلەم کتێبەیە ئیمتحانم ما و سەعیم کردووە و دەرچووم تیا هەتاکو توانیومە ببم بە مامۆستایەک لەوێ ئەگەر تۆ ئەوە نەبێن لەسەر ئەو ئەساسە ئیشەکەیت. دەست خۆش کاک میران با ڕاشکاو بین یانی ئێرە کوردستانە هەتا ئەم دەقەی ئێمەش قسەی تیاکەین کوڕی بەرپرس و کوڕی فلان و کوڕی فیسار و فیسار خۆی و ئێکس و زێت و فلان و فلان کاک ئەحمەد یانی بۆیە حاڵی یاسا لەم وڵاتە ئاواهیە سەیرەکەی کە هەمیشە یاسا بە یەکسانی بەسەر کوڕێکی فەقیر و کوڕێکی بەرپرسا دابەش نەبووە لەم وڵاتە یعنی ئێوەمانان ئازارەکانتان چییە معاناتان چییە کاتێک کە بەرپرس یعنی کاتێک کە کۆنتترۆلێک دانێن بۆ کەشفکردنی مەی چوزانم یعنی جورئەتان هەیە وەک چۆن ئەم جیازە ڕوبەڕووی دەمی کوڕێکی فەقیرەکەنەوە ئاواش ڕوبەڕووی دەمی کوڕێکی بەرپرسی بکەنەوە یان بەرپرسێکی بکەنەوە؟ پێشەکی حەزەکەم لەسەر یاساکە شتێک بڵێم دواتر بینە سەر جوابی ئەوی جەنابت کە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتووە جیەتێکی تەنفیزین کە ئێمە دەسەڵاتی دەرکردنی یاساکەمان نییە لەوانەشە بە شایەتی هەمووتان کەس بەقدر بەڕێوبەراتەکانی هاتوچۆ و بەڕێوبەرەکان داوای دەرکردنی یاسایەکی گونجاوتر یان هەموارکردنی ئەم یاسایان کردبێ وەکو یاساکە حەزم کرد باسیکەم. ئەوەی کە جەنابت ئاماژەت پێکرد ڕاستە و بوونی هەیە شتێک نییە کە من بتوانم نکۆڵی لێ بکەم بەڵام ئایا ئێمە ئەتوانین خۆمان بشوبهێنین بە وڵاتیش تر کە لە وڵاتی ئێمە با بڵێن پۆلیسی هاتوچۆ جیایە لە پۆلیسی فریاکەوتن جیایە لە بەڕێوبەرایەتی ئاسایش بەڵام لە وڵاتەکانی تر لەوانەیە ئەو پۆلیسی کە ئەو ئیجرائاتە کات دەسەڵاتی لە پۆلیسێکی هاتوچۆ زیاتر بێت هەر خۆی خودی خۆیان تەنها پۆلیسیان پێ ئەوترێ کە کۆی دەسەڵاتەکانی پۆلیسی هاتوچۆ و پۆلیسێکی فریاکەوتنیشی هەیە لەو شوێنەیە بۆیە ئایا ئەو ڕخنێ زۆر جار ڕوبەڕوو کراوەتەوە نێ ئێمە توانی بێتمان هەوڵمان ناوە بەڵام ئەوەی کە جەنابت باست کرد کوڕی بەرپرسێک کوڕی کەسێک ئایا تەنها بە مەفرەزەیەکی هاتوچۆ ئەتوانێ ئەو کەسە ڕابگیرێ و ئەو ئیجرائاتی لەگەڵا بکرێ لە کاتێکا ئێمە بۆ زۆر کار لیژنەی هەماهەنگیمان هەیە لە پارێز لە قایمقامی سلێمانی زۆر حاڵەتمان هەبووە زۆر زیادە ڕێیوشت بۆ لیژنەیە کراوە ئەکرێت ئەمەش لیژنەیەکی هاوبەشمان هەیە کە نوێنەری پۆلیسی فریاکەوتنی تیانی ئەو هێزە ئەو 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 هێزە چۆن بۆ ئێوە ئەگەڕێتەوە ینی من مەبەستمە پێم بڵێ دیانی لێرەوە بۆی کە لایەنی پەیوەندیدار ئاگاداری ئەم ئەم بابەت یعنی ئەم هێزە چۆن بۆ ئێوە ئەگەڕێتەوە یعنی چێ پشتیوانی ئێوە بکام هێزەتان بۆ گەڕێتەوە کە فەرقی کوڕێکی فەقیر و کوڕێکی بەرپرس نەبێت لەم وڵاتە. لەوانێت تۆ لەو کاتی ئیجرائاتکردنەکە بە عەدەدی ئەو مەفرەزەی ئێمە یان بەو دەست سنووری ئەو دەسەڵاتانی کە هەیەتی زۆر جار شۆفێرە بۆ امتناعی کردوتێتی ئەسڵەن تێستەکە هەر ناکەم مەجبور بردومانەتە نزیکترین بنکەی نەخۆشخانەیەک لەوێ لە ڕێی فەحسی خوێنەوە تێستەکەی بۆ کراوە بەڵام مەبەستی من ئەوە بوو کە بە تەنها مەفرەزەیەکی هاتوچۆ لەوانەیە نەتوانی کۆنتترۆلی هەموو حاڵەتەکان بکەی لە کاتێکا ئەتوانی مەسەلەن هێزێکی وەکو پۆلیسی خۆتان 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 بە یعنی وەکۆی کە ئێمە بەرنامەمان لەسەر کردو وەکو دیاردێک ئێوە خۆتان بە کەم و کوڕ ڕەزانن یعنی کەم و کوڕیتان هەیە لەوانەیە لە دەرەوە زیاتر کەم و کوڕەنەکانی ئێمە ببینن بەڵام ئەوی کە لە توانای ئێمە بووە بۆ نمونە گلەیەک هەبوو لەسەر ئەم خودی جیازەکە خۆی کە ئێمە ئێستا ئەوەی لە یعنی وڵاتە زۆر پێشکەوتەکانە ئەگوزەرێ بە خودی جیازەکەەوە بە خودی دەورەبینینی ئەو کەسانی کە بەکارێنن کە حەزەکەم شتێک بڵم تەنها تێچووی ئەو کە بە قەسەب ناو ئەبرێت بۆ جیازەکە لەسەر ئەستۆی بەڕێوبەرایەتی هاتوچۆیە ئەو قەسەبانە یانی. بیزەبت ئەوە ئێمە خۆمان هەم جیازەکان کە جیازی تازەمان کڕیوە هەم ئەوە کە بەکارێنین کە بۆ هیچ شۆفێرێک نییە دوو شۆفێری پێشوو شۆفێری دواتر هەمان قەسەبی بۆ بەکاربێنین بگرە زۆر جار شۆفێرمان هەبووە کۆنتترۆلی خۆی نەتوانیوەت لە دوای سێ جار قەسەبەکەمان بۆ گۆڕیوە چکە نیسبەتێک لە ناو قەسەبەکە ئەمێنێتەوە ینی لە خەمخۆریمان بۆ کە نیسبەتێک دەرچێت دقیق بێ لە کاک ئەحمەد چی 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 بەو خەڵکانە ئەڵێی؟ ئێوەمانان لە هەموو چین و توێژێ گوێتان لێ گیرێ چی بەو کوڕە بەرپرسانە ئاڵی کە ناز و تڕ و منەت و بێکلاسی خۆی نامەعریفی خۆی ناڕۆشنبیری خۆی ئەتوانم بڵێم باش بیانی باش پەروەردە نەکراوێتی خۆی بەسەر یاسا و بەسەر ینی لە هەموو شوێنێکی دنیا کاگەردی کاتێک کە ئەو جلانە ئەبینیت کاتێک کە لە بەرنامەی ڕابردوو شاباسم کرد کاتێک کە ئۆتۆمبیلێکی پۆلیس ئەوەستێت و ئەو گوڵۆپەکەی داگیرسێنێ یعنی هەیبەتێکی هەیە کە ئیتر ئیتر حکوومەتەوە یعنی چی بەوە چی بەو خەڵکانە ئەڵێ چی بەو پرپرسانە ئەڵێ چی بەو خەڵکانە ئەڵێ کە سوکایەتی و بێڕێزی بە بە شەعنی پۆلیسەوەکەن لەم وڵاتە. وڵا ئێستا بڵێن کە کاک میران لە بەردەستمانە. یەک قوسم بەرێ ئەرێ نازانم ئەم ڕەشەبای ئەڵی لەگەڵ توە ینی خۆی لەگەڵ من من پرسیار ڕووبەڕووی تۆکەمەوە یەکسەر ڕەشەباکەیە نازانم لە بەیانیەوە داری دنیای شکانوە کاک. باشە برێن کاکە میران لە بەردەستمانە با باسی ئەم بکەین ئێستا ئەم جلە یاسایە کاک یعنی بەڕاستی ئەم پیاوە نەڕقی لە کەسە ئا نا یعنی شەڕیش بە کەس دەفرۆشێ تۆ وەرە مخالفە مەکە مەسەل مەی مەخۆرە و سیارە لێخوڕە ئیتر هەر کەسێکە ئیتر کوڕی بەرپرسێکە کوڕە فەقیرێکە کوڕی هەچ کەسێکە تێگەی ئەبێ ملکەچی ئەم پیاوە بێت نەک ئەم پیاوە نەک کاک میران ملکەچی جلەکەی بێت ملکەچی جلەکەی بێ بۆی ئەزانین چی حەز بە مەسوولیت بکە. یانی کوڕی بەس بەرپرسێکە مەسوولێکە چییە؟ هەر وەکو من هاوڵاتیە ئەو باوکیشتە خۆ خۆی هیچ نییە کاک ئەو باوکی پێشمەرگە بووە باوکی قارەمان بووە ئێستا خۆ خۆی هیچ نییە چییە خۆی ئەیوە نییە بەڕاستی یانی ئەجا من یەک شتی تریشم هەبوو لەسەر هەنێ بڕیار هەیە کاکە دەروون هەنێ یاسا هەیە خەڵک بەڕاستی یا لە چایخانەیەکە ئەیبیستێ یا لە سەر جادەیەک ئەیبیستێ ئێستا بۆ نمونە کاکە مەسەلی مەسەلی ئەم حیزبایەتی هەیە من ئەگەر تەلەڤیزیۆنی ڕەنگە بێ سەیری ناکەم مەزەل ئەو تەلەڤیزیۆنی ڕەنگێکی تر بێ نایخاتە سەری مەسەری ئەمان هەر دە دەقە دە دەقە بۆ هەموو تەلەڤیزیۆنەکان یعنی ئەمەی کە لە کوردستانە هەیە کۆمەڵێ شت جاری وایە دا ئەبەزێت تاقەت نییە سەیریشی کەی ئەوەی کە تاقەتی نیە لەویا سەیریکەی کە هیچ نییە با دە دەقە بۆ ئەمان بێ هەر دە دەقە ئەو بڕیارانە بخوێنەوە و توند و تیژیەکانیش بەرامبەر ئەوانەی کە مەسەل ئەخۆنەوە و سەرپێچیەکەن هەر بخوێنێتەوە بۆی خەڵک بزانرێ هەمووی نەک نەک بە تەنها ئێستا کاکە بەختیار ڕێز و حرمەتم هەیە بۆی بەرنمەیەکی هەیە مەسەل لە تەلەڤیزیۆنێکی بڵێن معەیەنایە هەیە هەیە ڕقی لەو تەلەڤیزیۆنی کاکە سەیری ناکە ڕاست وایە یاوانە ئەگەر دە دەقە چارەکێک تەلەڤیزیۆنەکان ئەمە بکەن یعنی هەم ڕێنمایی بۆ خەڵک بێ ڕەنگە خەڵک لە بڕیارەکان بترسێ سڵ بکاتەوە کاکە ئەبێ ئەمە وەکو چۆن بزمارێ دای ئەکوتی دای ئەکوتیەتای نەبێ بەڕاستی ئەبێ ئەمە ڕۆژانە لێدرێتەوە بڕیارەکان با خەڵک هەمووی بزانێ نەک من لەسەر جادەیەک یەکێکی وەکو جەناب دەبین ئەزانی بەڕێوبەرایەتی هاتوچۆ ئەم بڕیارەی کردووە نە با بڕیارەکە ئیعلان کرێ با یاساکە ئیعلان کرێ هەموو خەڵک بیبیسێ باشترە باش ئەمە ڕای من باشە نانا تەواوە ڕاکە تەواوە من ئەمەوێ ئەوە ینی ئەوە بڵێم ڕەنگە بە جۆرێک لە جۆرەکان بۆیە وەکو پێوی سەیری هەیبەتی حکوومەت و یاسا ناکرێت لەم وڵاتە لە بروی کە یەکسان نییە هەنی با وەکو جەناب دەفەرمووی با لە هەموو تەلەفیزیۆنەکانەوە دە دەقە و چارەکێک ڕۆژانە دانرێ بۆ خوێندنەوەی ئەم یاسانە بەڵام کە من لەو سەرجادەیە واستەیەکم کرد و دەرباز بووم و کوڕێکی فەقیر بوو بە تۆڕەکەوە قیمەتی نامێنێ بەڕاستی ڕاست کەواتە من من لێرەوە ینی وەکو ڕۆژنامەنووسێک لە کوردستانە وەک ئەم دەنگم کە لە کەناڵێکی professional ەوە یەتە دەرەوە بە میواناریە ئەم میوانانە هەمیشە بە کابینەی نوێی حکوومەت ئەڵێن کە تکایە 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 هەتا یاسا سەروەر نەبێ هیچ کام لەم قسانەی ئێمە یکەین هیچ جێیەک ناگرێ ڕەنگە دوا دوای ئەم بەرنمەیە کەمپینێک دروست بێ فشارێک دروست بێت تونگ و تۆڵیەک دروست بێت وەکو لە ڕابردووشا دروست بووە بەڵام هەتا یاسا سەروەر نەبێت هەتا یاسا لەو شوێنە نەبێت کە شوێنی خۆیەتی ئەم قسانەی ئێمە و سەدان بەرنامە و سەدان قسەی وەکو کاک ئەحمەدیش باسیەکە قیمەتی نابێ و شوێنێک ناگرێت کاگەردی با منەوە پرسیارە لە جەنابێ بکەم یعنی ئەگەر جەنابت لەم کابینە نوێ ببی بە وەزیری وەزیری ناوخۆ هۆر نەلی تێگات ئەگەر جەناب ببی بە وەزیری ناوخۆ لەم کابینە نوێ چۆن چۆنی دەسەکەی بە چارەسەرکردنی ئەم کێشانە یا یعنی دوو پرسیارەکەم یا ئەم کێشانە قورسە چارەسەر ناکرێت لە کوردستانە؟ ئەگەر ئێمە بۆ نەفەسەوە ئیشکەین کەم کێشانە چارەسەر ناکرێ ئەڵبەتە پێویستەکە هەچ کەسە و. بچێتە ماڵ و حاڵی خۆی بفرۆشێت و ئەم وڵاتە بەجێ بێڵێ. ئەمەش کە شتێکی مەحاڵ لەبەر خاتری کە ئازم هەموو کەسی وڵاتی خۆی خۆشە ئێمە بێت چاکسازی بکەین. وەکو ماڵەکەی خۆت حساب بکەی مناڵەکەت چەند خراپ بێ ناتوانین دەستی لێڵ بگریت ئەبێ چاکی کەی. وڵاتی ئێمەش بە هەمان شێوەیە. ئێمە پێویستەکە چاکسازی بکەین. من کاتی خۆی کە 13 14 ساڵ لە وڵاتی سوید ژیاوم کە هاتم بۆ ئێرە خۆبەخش وەکو کەسێتی خۆم چوم لە درگای بەڕێوبەری هاتوچۆی سلێمانی ما چوم وتم فلان کەسم بەس ناوی خۆم وت خاوەن فلان بڕوانامم هاتوم خۆبەخشە یارمەتیدان بم. ئێمە پێویستەکە هەموومان هەنگاو بە هەنگاو چارەسەری بکەین. لەوانەیە ئەم بەرنامەیە ئێستا هەندێک کەسێ بێ گوێمان لێ نەگرێت، بەڵام ئەگەر لە کۆی گشتی ئەو کەسانی کە سەیری ئەم بەرنامەیەکەن ئەگەر گریمان 1000 کەس بێت لە 1000 کەسەکە دە کەس گوێمان لێ بگرێت لە دە کەسەکە پێنج کەس بە قسەمان بکە ئەمە کاواتە دەستکەوت ئێمە دەستمان کەوتووە. ئێمە پێویستەکە هەنگاو بە هەنگاو وەکو بیدایەتی قسەکانم دەستم پێکرد هەنگاو بە هەنگاو هەوڵ بین. ڕاستە مەی خواردنەوە هەیە بەڵام ئەم بەڕێزانەش ئەگەر کەمتەرخەمیەکیان هەبێت داوا بکەن لە ڕۆژانی جومعە و شەمانە هەر بوونێکیان هەبێت لەسەر جادەکانە خەڵک حسابیان بۆکە لە وڵاتێکی وەکو زۆر دوور نەڕوین تورکیا و ئێرانە لە شەقامەکانی دەرەوەی شارە زۆربەی کات ئەبینی بەم قەبە سیارێکی پۆلیسی هاتویان دروست کردووە سافرێکی لەسەرە ئیشەکە سافیرەکە خەڵک وازانێ ئەمە پۆلیسە لەبەر خاتری خێرای خێراکی کەمەکاتەوە یا مەفارس یاخود وەکو کاک ئەحمەد کاک ئەحمەد فەرمووی ئەگەر لە مەفرەزێ دابنرێ لێرە قەرەباڵغی دروستەکە قەرەباڵغی دروستەکە بەس یەم لە شوێنێکە مەفرەزەکە دائەنێ من کە مەجالێکی پانتایەکی ئاوای تیابێ لێوا سیارەکە ڕاناگرم سیارەکەی مە ئەم لەوە شک بێ لادانی بوو. لادانێکی وەکم قەرەباڵغی دروست نابێ من کاتێک ئەبم بە وەزیری ناوخۆ ئەگەر ڕوتبەیەکی عەسکەریم هەبێ ئەگەر ڕوتبەیەکی مەدەنیم هەبێ نابم بە وەزیری ناوخۆ ئەگەر بووم بە وەزیری ناوخۆ دەسەڵاتی هاتوچۆ لە ژێر دەستی خۆما لابم ئەیخەمە ژێر دەسەڵاتی هاتوچۆ خۆیەوە. ئەگەر من ببم بە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان هاتوچۆ لەگەڵ شارەوانی ئەەکەم بە یەک نەک ناوخۆ و هاتوچۆ لەبە خاتوی من دوو شتی جیاوازە ئەمان بە پێی قانونی کۆنی سەدام کە کاتی سەدام حسێن کە زۆربەی دایرەکان وەکو هاتوچۆک و دیفاع مەدەنی ئەمانە خرانە پاڵ پێیان ئەوترا و سەردەمە قوەی ئەمنی داخلی سەر بە وەزارەتی داخلی ئەمە غەڵەتە پێویستە کە هاتوچۆ لەگەڵ شارەوانی هەم ئاهەنگ بن نەک لە لەگەڵ وەزارەتی ناوخۆ ئەوەی کە لە وەزارەتی ناوخۆ ئەگوزەرێت کەسانی عەسکەرین ئێمە لە هاتوچۆ پێویستمان بە کەسانی عەسکەری نییە لە هاتوچۆ پێویستمان بە کەسانی شارەزایە لەم وڵاتی ئێمە هەتاکو ئێستا بوارێک نییە کە ئەم بەڕێزێک بچێتە ئەو بوارە بخوێنێ هەتاکو بێ بە کارمەندێکی هاتوچۆ یاخود بێ بە ئەفسەرێکی هاتوچۆ. ئەفسەرێکی شوڕتە ئەهێنن یا پۆلیس ئەهێنن با بڵێن ئەبێ بە ئەفسەرێکی هاتوچۆ یاخود ئەوی لە کولی شوڕتە خوێنویتی ئەهێن مەنسەبێکی ئەهێنێ لە بەڕێوەبەرایەتی هاتوچۆیا ئیش ئەکات ئەمە هەڵەیە ئەو کەسەی کە بێ بە ئەندازەی هاتوچۆ. یان با بڵێین تێوەژەنینی حیزبەکان خۆیان یانی لەسەر ئەساسی تەزکیەی حیزبی و لەسەر ئەساسی پشتگیری حیزبی زۆر ئەو پۆستە حەساسانە وەرەگیرێ. زۆر نمونە هەیە کە لەوەی کە لەو پۆستانە کە وەرگیراوە کە کەسانێ بوون کە هەر ئەسڵەن شارەزایان نەبوو لە هاتوچۆیا من بە لاوانی حەز دەکەم ناوی کەس بێنم بەس واجبەوە بڵم کاک فەریدون کە ئێستا بەڕێوەبەری هاتووی سلێمانیە ئەتوانم بڵم کەسێکی زۆر شایستەیە لەو لەبەر خاتری زیاد لە 20 ساڵ خزمەتی هەبوو ئەگەر خەریکی مەسەلەن هەرچەندە شوڕتەنە خەریکی کولیە قانونە ئەوەنەی من زانیاریم هەبێ کەواتە لە یاسا ئەزانێ 20 ساڵ زیاتر خزمەتی هەیە کەواتە هەر نەبێ بەوەی خزمەتەکەی و شارەزایەکی بیا کردووە لەوانەیە لەوانەیە و هیوادارم بتوانێت چاکسازی بکات هەندێک لە گۆڕانکاریەکان هەیە باسی ئەم جیازەتان کرد لە وڵاتێکی وەکو ئەمریکایە زۆربەی کات پۆلیسەکان و جیازیان پێ نییە شۆفێرەکە دائەپەسەنن هەنگاو ئەڕوا ناوەکانی بە تەنیژ یەکتریەوە وی کە بزانم کەسە تەواوە خواردووە یان نەیخواردووەتەوە بەمەش دەتوان تاقی بکەنەوە. ڕاستە کاک میران ئێوە هیچ دەوراتێکتان هەیە من پرسیارێکم کرد وتم یانی ڕەنگە جاری وایە کابرا نیو قاپی خواردبێتەوە بەڵام پێوەی دیار نییە غەڵەتیش ناکا خەڵکی ژێ بە بیرەیەک ڕەنگە جیازەکەی ئێوەش ڕێی پێ با بەڵام بە بیرەیەک دەردی کورد دەڵێ بێ بە عەرەبانە باشە یعنی ئێوە اعتیمادی ئەی تازێتان اعتیمادی کولیتان لەسەر ئەم جیازەیە بەڵێ باشە دەوراتان نییە وەکو کاک هەردی باسی کرد شۆف شۆفێرەکە داگری هەندێک شتێ پێم وا بێ ئەو نییە مەسەر هەنگاو و جۆری چاو و ئەو شتانە دەوراتی واتان نییە. ئینگلیزی بنووسێ. چۆن کاک ئەحمەد؟ ئەڵێم ئینگلیزی بنووسێ بڕا. ئاخر هەیە هەیە کاک ئەحمەد هەیە بە بیرەیەک ئینگلیزی نووسێ هەیە نیو قاپەخواتەوە بۆ خۆی ڕێک و بێک ئال و سالەچێتەوە بۆ ماڵەوە. باشە با بچین بەرەو چارەسەری تر چارەسەر و دوا قسە. بەشێکی زۆر لە خەڵک هیوای بەم کابینەیە هەیە بەشێکی بەشێکی خەڵکیش نائومێدە پێی وایە هەر گۆڕینی کەسەکانە یعنی من گەشببینانە ئەگەر سەیری کوردستان گەین و گەشببینانە سەیری ئایندەیەم بەرنمەیە و تەواوی ئیشەکانی ئێمە بکەین و گەشببینانە سەیری جلەکانی جەنابە بکەین ڕاشکاوانە چی بکەین؟ جەنابت سێ نەجمەت هەیە گەر بەپێی نەجمەکانە بێ پێم وابێ زیاتر لە 9 ساڵە لەناو ئەم ئەم ئیشای بەڕاستی 9 ساڵیش ئەزمونە بەڕاستی کاگردی یعنی ئەوەی کە بێتاقەتی کردوون ئەوەی کە ئازاری ئێوەیە ئەوەی کە ئازاری یاسایە لەم وڵاتە ئەوەی کە بابەتێکە کە ڕێگرە و لەمپەرێکە لەبەردەمی جێبەجێکردنی یاساوەکو خۆیان چییە باسیکە و بۆی کە گوێیەکمان لێ بگرن و بۆی کە ئەم دیاردەیەش بەرەو چارەسەر بەرن. ڕاستە زۆر جار ئێمە یعنی خۆمان کە ئەو جهتە بووین کە یاسامان جێبەجێ کردووە لە هەموو کەس زیاتر داوای ئەومان کردووە کە ئەم یاسایە پێویستی بە گۆڕانکاریەک هەیە بۆ نمونە زۆر حاڵەتە بۆ و کاک ئەحمد باسی کردوتی ئەو غەرامەیە ئەو هاوڵاتیە پێم وتوە هەر هیچ نەبێ ڕووی بکەوێتی با غەرامەکەم بۆ بکەن زۆر جار ئێمە هەموو شتێکمان بەستۆتەوە بۆی کە بڕی غەرامەکە چەنە لەوانەیە ئەو بڕە لە کەسێک بۆ کەسێکی کە فەرقی هەبێ بۆ کەس هاوڵاتیەک پێوەی دیار بێ بۆ هاوڵاتیەک هەر ئەسڵەن بەلاشەوە مهم نەبێ لە کاتێکا لە یاساکەیان مەجالێکی وای نەیاوە بە ئێمە کە یانی ئەوە هەمووتان تێبینیتان لەسەر یاساکە هەیە؟ بەڵێ لە زۆر وڵات سیستمی point هەیە کە تۆ بۆ نمونە سەرپێچیەک ئەەکەی لە کاتی دووبارەکردنەوەی چەند point ێک لە مۆڵەتەکەت دائەشکێنن لە کاتی سێبارەکردنەوەی چەند point ێکی تر تاوای لێ لەوانەیە ئیجازەکە سەحب بکەنەوە کە ئیجازەی هەر بەڕێوەبەرایەتی هاتوچۆ لێت سەحب بکاتەوە تۆ پێویستە دووبارە دەستکەیتەوە بە دەرهێنانی مۆڵەتی شۆفێری کە ئەم شتانە لە یاساکەیان نەبوو ئێمەش بە گوێرەی ئەو مادانی کە لە یاساکە هەیە هەر ئەوەنە ئەتوانین ئیجرائات بکەین. دەسەکانتان خۆش بێ و هیواداری من هەمیشە ئەم قسەیە سەدبارە ئەکەمەوە یانی هەتا ئێوەمانان بەڵام با من گلەیەکی بچووکیش بکەم کاک ئەحمەد یانی هەندێ جاریش ئەفسەرەکانی پۆلیسی هاتوچۆ لە هەموو سێکتەرەکانە لە کوردستانە مەزاجی شخصی خۆتان تێکەڵی ئیشەکەتانەکەن ئەوەش هەیە یعنی کابرا ڕەنگە برسی بێ یعنی لەبەر بارانە داوای مۆڵەتێکی شۆفێری و لێکە یعنی لێو توڕابێ لە کاکە من لەبەر بارانم تۆ لە یعنی لە کاتێکاوە ئیشی خۆیەتی هەڵبەتێ مە باسی و دیۆ ناکەین و دیۆ هەڵەگرێ بەرنمەیەکی تری لەسەرکەین بەڵام خەوی هەمومان خەوی هەموو ئینسانێکی جدی لەم وڵاتە کاگردی قسەیەکی جوانی کردن دێجاریان نیە بێم وڵاتە وەکو مناڵی خۆمان سەیر بکەین ئەگەر مناڵەکەش خراپ بێ تۆ ناتوانانی دەست بەرداری بی هەرە تێ چاچی کەی بەڕاستی هەمومان بەو خۆ لەم وڵاتان هیوادارین جلەکانی ئێوە خەوی ئێمە و هەر سێ بەڕێوبەرایەتیەکە بە تایبەت باسی کەم لەم کابینەی حکومەتا بەشکم یاسایەکی تازە یان ئەم یاسای هەموار کرێتەوە یان یاسایەکی تازە بۆ هاتوچۆ دابنرێت. دەسەکانت خۆش بێ کاک گەردی دوا قسە بەرەو چارەسەر چی بکەین؟ هەڵبەتە یەکێ لە هەرە چارەسەر گرنگەکان بەڕای من ئێمە بێ لە قەوسێکی گەورەیە یاسا سەروەر بێ خەڵک بە یاسا بزانە لێرە ئەبێ ئێمە یەکەم شت بەڕای من غەرامەکانمان زۆر زۆر کەمە غەرامە پێویستەکە زیاد بکرێ لەبەرەی لە وڵاتانی دەریشەوە غەرامە زۆربەی کاتەکان ساڵ بە ساڵ زیاکرێ هەتاکو خەڵک هەست بەوە بکات چونکە ئێستا ئەگەر کەسێ شۆفێری بکات لەوانەیە هەست بە خەتەراتەکە نەکات بەس کە بیر لە غەرامەکە ئەکات و غەرامەکەی زۆرە ساقی مەسەن بۆ من تەکسیەک کە لە ڕۆژەکە 20000 50000 پیاکە کە بیر لە غەرامەکە بکات و ئەبێ بی حسابی بۆ بکات کە تۆ ئەمە داهاتی ماڵ و مناڵەکەیەتی ئەمە ئیتر نایاسایی ناکات غەرامەکان پێویستەکە زیاد بکرێ لایەنێکی ترمان هەیە بۆ ئەوەی کە بتوانن دەسەڵاتەکان بێنێتە خوارتر دەسەڵاتەکان زۆر لەسەرەوەیە زۆربەی شتەکان پێی ناکرێت هەندێک لە دەسەڵاتەکان تەنها لە دەسەڵاتی وەزیری ناوخۆیە هەندێک دەسەڵاتەکان تەنها لە دەستی بە مدیر عامایە بڵێ مدیری عامی پێڵەن مدیری گشتی با بڵێن بەڕێوەبەری گشتی پێوترێ ئەمە هەڵەیە پێویستەکات دەسەڵاتەکان بێنێتە خوارەوە. ئێوەمانان ئامادەن ئەو ئەقڵانەی وەکو ئێوەمانان کە تەجروبەیەکتان لە دەرەوەی کوردستان هەیە ئامادەن ئەگەر بە حەدی خۆبەخشیش بێ بەشدار بن لە لە ڕاوێژکردنی ئێوە کاریگەریە بێ لەسەر بەڕێوەبەرایەتیەکان؟ من ئەتوانم بڵێم لە سەردەمی کە لە با بڵێین لە ساڵی 2012 کە من هاتوومەتەوە پێش منیش کۆمەڵی کەسانە بۆ وەکو دکتۆر هەڵکەوت و کاک نیاز و کاک دیلمان و کۆمەڵی کەسی تر کە بور ناوێن ناوێن لە خیاڵمانە ئەمانە پێشتر لە درگای بەڕێوەبەرایەتی هاتوویان ناو خەریک بوون من لە 2012 لە درگام ماوە هەموو کاتی توان باش. خۆبەخش. دەست خۆش دەست خۆش بە کوردی پێم بڵێ ئەگەر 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 بەپێی ئەو هەویرەی کە ئێستا هەیە لە بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆی شارەکانی کوردستانە ئەم دیاردەی مەشروب خۆری بەو شێوە بەرەڵاییە چارەسەرکردنی ئاسانە یان قورسە؟ کاک دەروون هیچ شتێک نییە چارەسەری نەبێ ئەگەر ویست هەبێت کە ویستمان هەبوو هەتا ئێمە بیر بکەینەوە بڵێین چی بکەین دەسەڵاتی من نییە سەر و خۆمە خوار خۆمە هیچ شتێ چارەسەر نابێت هەموو کاتێ دەسەڵاتەکانی یەک گەر قسە یەک ببورە قسەیەکی کە بکەم بە نیسبەت حکوم کابینەی تازە و پەرلەمانتارەکانەوە پێم خۆش بوو ئەگەر کارێکی وا بکرایە لە پەرلەمانە چەند کورسیەک یا هەر لە هەر حیزبە و کورسیەک ئەوانەی کە کورسیان زۆر دیاریان کردا بۆ کەسانی تایبەتمەند بۆ نمونە کەسێک لە هەر لە هاتوچوایە کەسێک لە شورتایە کەسێک لە بوارەکانی ترا بکرایە ئەم کەسان بهاتناتە پەرلەمان و مەجالی زیاتر بوو کە بتوانن بەرەو پێشی برن. باش بوو کاک ئەحمەد دوا قسە و. من دوا قسەم ئێمە لەوەتی دەبەی ئاو هاتووەتە ئەم وڵاتەی ئێمەوە ئێمە ئەڵێین. دەبەکە و لە پەنجەرەکەەوە فڕێ مەیەرە دەرەوە. تا ئێستا فێر نەبووە. یەعنی بەڕاستی گەورەکان درەنگ فێرە بن بەس ئەبێ ئێمە ئیش لەسەر مناڵ بکەین. ئیش لەسەر مناڵ بکەین لەگەڵ یابین هەتا ئەو کاتەی گەورە ئەبێ. ئیشەڵا بەڵکو گەورەکانیش بە قسەمان بکەن ئەمەی کە ئەم برادەرانە ئەفەرمونون هەمووی بۆ سەلامەتی تۆیە ئەو حەزەکە نەمری. ئیتر لەمە دڵسۆزی تر بۆ کوێ؟ حەز دەکا زەلامێ بکوژی بەرامبەرێ. ئیتر کاکە لەمە دڵسۆزی تر بۆ کوێ؟ هیوادارم لێرەوە گەورەکان بە قسەمان بکەن مناڵەکان خوا گەورەیە. دەستەکانت خۆش بێ. دەستان خۆش بێ هیوادارم بە یەنی بە زمانێکی شیرینی وەکو دانیشتنێک و گفتوگۆیەکی هاوڕیانە بەرنمەکەمان گەشت بێ منیش لە کۆتاییە بە لایەنی پەیوەندیدارەڵم لە حکوومەت یاریمی کوردستان بۆ وەزارەتی ناوخۆڵێمەوە تا کاگەردی تەجروبەی دەیان ساڵی لە ئەوروپای ناوەتەوە بۆ ئێرە زۆر بەراشکاوی ئەڵێم دیاردەیە هیچ هیچ قورس نییە بەڵام ئەرک و ماندووبوون نیە لەو لاوە کاک میران من بۆ ناو زۆر خراپم لەو لاوە کاک میران ئەڵێ ئەڵێ بەپێی ئەو یاسایی کە لە بەردەستی ئێمایە تەقسیریمان نەکردووە لەو لاشۆ کاک ئەحمەد ئەڵێ ئەڵێ ئەگەر گەورەکان گوێمان لێ بگرن مناڵەکان خوا گەورەیە نیش لە کۆتایی ئەڵێم بەڕاستیم دیاردەی کە ئێمە باسیەکەین ڕەنگە ئەگەر یەک پۆلیسی ئاسایی لە دەروەی کوردستانیا لە وڵاتە پێشکەوتوەکانی دراوسێشمان گوێی لەم قسانە بێ پێکەنینی بە خۆشمان و بە بەرنامەکەش بێ بڵێ ئەوە کەی دیاردەیەکی ئەمەنە قورسە تا بەرنامەی لەسەر بکرێت بەڵام هەتا ئەم ساتەوەختەی کە ئێمە ئێسان بەرنامەی تیاکەین دەیان سیارە بە چواردەوری ئێمە ڕایگرتووە و دەیان بوتڵ مەشروب دانراوە و ئەخۆنەوە و دواتری سلف لێیە ئەنی چاوساغ شکور خۆ جادەکانیشمانەوە نە ڕووناک نییە ناشکوری نەبێ چاوساغ وەکو پێویست بەسەر ئەو جادانە ناتوانێ بڕوا جاخوازانێ ئەوان چیەکەن هیوادارم لایەنی پەیوەندیدار دوابەدوای ئەم بەرنمەیە ڕاستلەچینێکی جدی هەبێ بۆ چارەسەرکردنی ئەم دیاردەیە بەڵام تخوا کاتی نەبێ دوای ئەم بەرنمەیە کۆمەڵێ کۆنتترۆل و مەفرەزەی مرور دانێن و کۆمەڵێ شۆفێری داماو بێ بە تۆڕەکە و ئەوانی تریش وەکو بەرزەکی بانان بۆی دەرچن هیوادارم شتێکمان کردبێ کاتێکی خۆش و بە بینەرانیش هەڵێم داوای لێبوردنەکەین ئیتر سلیمانیە و ئەم ڕەشەبایە بەشێکە لە سلیمانی کاتێکی خۆش. Thank you.